بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. کتێبی نایابی مداواة النفوس وتهذیب الأخلاق کە ئیبن حەزم نووسیویەتی، گەیشتینە بابەتی ئەوەی حد الصداقە، پێناسەیەکمان بۆ ئەکا بۆ سەداقەت و ڕەفاقەت. ئەفەرمێ: الذي يدور في طرفي محدوده هو أن يكون المرء يسوءه ما يسوء الآخر ويسره ما يسره. ئەفەرمێ حەدێکی وەسەت بۆ ڕەفاقەت ئەوەیە کە ئینسان لەگەڵ کەسێکا بوو بە ڕەفیق و شەریک، ئەم شەریکەی ئاوها بێ لەگەڵیا، هەر شتێ ئەم پێی خۆش بوو ئەو پێی خۆش بێ، هەر شتێ ئەمی زەحمەت دا ئەو زەحمەتی پێ بکێشێ. ئەوە نزمترین پلەی سەداقەتە، نزمترین پلەی سەداقەت و ڕەفاقەت کە ئینسان ڕەفیق هەڵەبژێرێ ئەوەیە ڕەفیقەکەی ئەم چی پێ خۆش بوو پێی خۆش بێ، چی پێ ناخۆش بوو پێی ناخۆش بێ. واتە ئەگەر ئەم کەوتە ناو خۆشیەکەوە ئەویش مەسرور بێ بەوەی کە ئەم مەسەن کەوتۆتە خۆشی، ئەگەر کەوتە ناو ناخۆشیەوە ئەویش هاوغەمی بێ لە ناخۆشیەکە. ئەفەرمێ: فما سفل عن هذا فليس صديقا. ئەگەر لەوە نزمتر بوو کەسەکە، مەسەلەن تۆ مشکلەیەکت هەبوو ئەو گوێی نەدایە، یان مەسەلەن تۆ خۆشیەکت هەبوو ئەو خۆشحاڵی دەرنەئەبڕی بەوە، تۆ هەبوو بووی ئەو پێی ناخۆش بوو، مەسەلەن ئەوان ناکاتە سەداقەت. ئەفەرمێ لەوە کەوتە خوارترەوە سەداقەت نییە. ئەفەرمێ هەرچ کەسێکیش ئەم سیفەتەی تیا بوو، زانیت کە لەگەڵیان مامەڵە ئەکەی، هەڵسوکەوتەکەی لە ئەو شتانەی کە خوا پێت ئەبەخشێ لە نیعەم ئەو پێی خۆشحاڵە، ئەوەی کە لێتە سەنێتەوە لە نیعەم ئەو پێی ناڕەحەتە بێ، ئەفەرمێ فهو صدیق، ئەوە ڕەفیقەکەتە. وقد يكون المرء صديقا لمن ليس صديقه. جا ئەو قسەیە زۆر گرنگە، لمن ليس صديقه. ئەفەرمێ هەندێ جار ئینسان ئەبێتە ڕەفیقی کەسێک، سەدیقێکی سادقە لەگەڵ یا وەڵا ئەو لەگەڵ ئەمە وان نییە. ئەڵێ ئەگونجێ تۆ ڕەفیقێکت هەیە، حەزەکەی ئەو شتانەی هەیەتی پێت خۆشە، زەحمەتی تووشەوێت پێی ناڕەحەت، بەس ئەو لەگەڵ تۆیا وان نییە. کەوابوو سەداقەت لە هەردوو سەرەوە نییە، مەرج نییە. جاری وا هەیە کەسێک سەدیقی هەیە، ڕەفیقی هەیە، ئەوەی بەرامبەر ڕەفیقی ئەم نییە. أما الذي يدخل في باب الإضافة، طبعا وتمان لەوە کەمتر ئەوە صدیق نییە و ڕەفیق نییە، هیچ نییە. لەوە بەرزتر ئەفەرمێ، لەوە بەرزتر هەیە کە ئیضافات ئەخرێتە سەر سەداقەت و ئەوانە گەورەتر ئەبێ کەسەکە. ئەفەرمێ: إذ قد يحب الإنسان ما يبغضه وأكثر ذلك في الآباء مع الأبناء. ئەفەرمێ لەمە زیاتر ڕوو جاری وا هەیە یەکێکیان ئەم دوو کەسە کە سەدیقی یەکترن، با بڵێن چونکە سەدیق لە وشەی سدقەوە هاتووە، لە ڕاستگۆیەوە هاتووە، یەکێکیان بۆ ئەوی تریان زۆر پەرێشانە، پێی خۆشە هەرچی شتی چاکە هەیبێ، یەک نەخۆشیێکی هەبێ، بەڵایەکی هەبێ، دنیای لێتەوە یەک. ئەڵێ ئەوی تر بەعکسەوە ڕقی لێ، بەعکسەوە. ئەڵێ ڕێک ئەمە باوک و کوڕن. ئەڵێ لە باوک و کوڕە زۆر کات ئەمە ڕەنگ ئەداتەوە، باوکەکە هەرچی خۆشیە بۆ مناڵەکەی ئەوێ، مناڵەکە بەعکسەوە تێناگالی هەتا گەورە ئەبێت تێئەگا. جا بابەتێک هەیە لە مەسەلەی باوکە، ئەڵێن ئینسان گەیشتە 40 ساڵ ئینجا قەدری باوکی خۆی ئەزانێ، گەیشتە 40 ساڵ ئینجا قەدری باوکی خۆی ئەزانێ و تێئەگا. هەتا 40 ساڵ تێناگا، نازانێ باوک چی بوو ئەوێ، ئەو ئەوێ چۆنی ئەوێ، لەگەڵ ئەوە چۆن مامەڵە ئەکا لەگەڵیا. کە خۆی گەیشتە 40 ساڵ ئینجا حاڵی ئەبێ کە باوکی چۆن بوو. ئەڵێ یان لە بەینی براکانا جاری وا ڕوو ئەدا برایەک براکەی تری زۆر زۆر خۆشەوێ، هەرچی چاکە و خێرە، کەچی ئەو وا نییە لەگەڵ ئەمە، ڕێ ئەکەوێ ئاوا بێ. یا دوو ئافرەت و پیاو لەگەڵ یەکترە، خێزانەکان جاری وا یەکێکیان بۆ یەکیان سووتاوە، ئەوی تریان هیچ. ئەفەرمێ: وفی من صارت محبته عشقا. لە هەر کاتێکا کەس لەو دوانە یەکێکیان مەحەبەتەکەی دەرەجەی ئەوەنە بەرز بوو بە عشق، ئاوای لێ یەکێکیان ئەسووتێ ئەوی ترشیان گوێ ناداتێ. کەوابوو ئەکرێ سەداقەت یەک تەڕەف بێ، لە یەک لاوە بێ. ئەفەرمێ ئاگات لێ بێ: وليس كل صديق ناصحا. هەموو کەسێک لەگەڵ تۆیە کە سەداقەتەکە و ڕەفاقەتەکە مەرج نییە دڵسۆز بێ، ناسح بێ، ئامۆژگاری کار بێ، مەرج نییە. بەڵام ئاگات لێ بێ. لكن كل ناصح صديق فيما نصح فيه. هەر کەسێک ئامۆژگاری بە سدقی کردی ئەلەو شتە سادقە لەگەڵتە ئەلەو نوسحا کە ئەیکا لەوە سدیقە سەدیقیشە و سدیقیشە باشە. ئەوە ئێستا ئێمە زانیمان کەوابوو سەداقەت چییە ئەگەر یەکێ پرسیارمان لێ بکە بڵێ کاکە لە عەرەبیات و عەرەبیت خوێند و فەقیت و سەداقەت یعنی چی؟ سەداقەت لە چیەوە هاتووە؟ لە سەدیقەوە هاتووە نیە؟ لە سدقەوە هاتوو. ئەڵێن کاکە ئەوەیە ئەم کەسەی کە لەگەڵ تۆیە و هەڵی ئەبژێری بۆ هاوەڵایەتی ژیانت کەسێک بێ لەگەڵ خۆشیەکانی تۆ خۆشی بێ لەگەڵ ناخۆشیەکان تا ناخۆشی بێ. ئینجا ئەی نەسیحەت چییە؟ بە حەدێکیش بۆ نەسیحەت دانێن ئەفەرمێ وهو أن يسوء المرء ما ضر الآخر ساء ذلك الآخر أو لم يسؤه. ئەفەرمێ هەر شتێک زەرەر بەو بەرامبەرە بگەیەنێ ئەم پێی ناخۆشە، ناسح ئەبەو شێوازەیە، حەقی بەسەر نەفەرەکە خۆیەوە نییە خۆی پێی خۆش بێ یان نا، جاری وایە کەسی وا هەیە نەگبەتە خۆی حەزی لە بەڵای خۆیەتی، بەڵام کەسی ناسح حەز ناکا ئەویش تووشی بەڵا بێ، بۆیە پێغەمبەران علیهم الصلوة والسلام ناسح بوون، زۆر ناسح بوون. جاری وا هەیە قەومەکە خۆیان ویستوویانە کە بە هیچ شێوازێک مەسەن بەرەو ئاگر بڕۆن، ئەها بەڵام دیقەت ئەدەی مەجال پێغەمبەرەکە مەجالی نەداون هەوڵی لەگەڵا داون محاوەرەی لەگەڵا کردوون مانوو بووە لەگەڵیانە ئەوە نەسیحەت ئەوە نوسحە واتە تۆ چاکەی بەرامبەرەکانت ئەوێ وەلەو بەرامبەرەکان خۆشیان چاکەی خۆیان نەزانن تۆ هەر چاکەیانت بۆ ئەوێ. ئەفەرمێ وأن يسره ما نفعه ئەگەر شتێک سوود بەو بگەیەنێ تۆ پێت خۆشە سر الآخر أو أساءه پێ خۆش بێ یا پێ خۆش بێ تۆ هەر پێت خۆشە. فهذا شرط في النصيحة زائد على شروط الصداقة لە صداقەت بەرزترە نەسیحەت چونکە نەسیحەت صداقەت چۆن بوو ئەو چی پێ خۆش بوو تۆ ئەوەت پێ خۆش بوو ئەو چی پێ ناخۆش بوو تۆ پێت ناخۆش بوو ها بەڵام نەسیحەت ئاوا نییە ئەو پێی خۆش بێ پێ خۆش نەبێ تۆ ئەزانی ئەمە چاکە وازحە پێی باش بێ پێی خراپ بێ تۆ ئەزانی ئەمە چاکە و لەگەڵ ئەوە تەعامولی لەگەڵا ئەکەیت و ئەو تۆ چاکەی ئەوت ئەوێ شتێک کە زەرەی لێ ئەدا تۆ ئازار ئەدا با خۆشی گوێی لێ نەبێ تۆ هەر ئازاری پێ ئەکەیت ئەوە ئەوە نوسحە نوسح بەرزترە لە مەسەلەی سەداقەت. ئەفەرمێ وأقصى غايات الصداقة التي لا مزيد فيها من شاركك بنفسه وماله لغير علة توجب ذلك. ئەفەرموێ بەرزترین پلەی سەداقەت چییە، کامەیە، کە لەوە زیاتر ناڕوا، ئەوەیە کەسێک بە نەفسی خۆی لەگەڵتایە، بە ماڵی خۆی لەگەڵتایە، هیچ هۆکارێکیش نییە بۆ ئەم لەگەڵ بوونە واجبی کا لەسەری، نە باوک و کوڕن، نە بران، ڕەفیقن. وآثرک علی من سواک، وە تۆ ئەخاتە پێش غەیری تۆ، لولا انی ئەفەرموێ جا ابن حزم ئەفەرموێ دوو ڕەفیقم هەبوون ئەوە باسەکەی تەفسیلە لێرە هەر ئیشارەتێکی پێداوە دوو ڕەفیقی هەبوون مزەفەر و مبارەک ئەڵێ ئەم دوو ڕەفیقە ئەڵێ دەیان جار لە ژیانە شتانی وا هەڵەی وام کرد کە ئەمان لە ڕەفاقەتم بڕۆن ئەڵێ هەر نەڕۆشت ئەڵێ هیچ خەیرێکم بۆیان نەبوو ئەوان هەر چاکەیان لەگەڵا کرد هەر باشیان هەر لەگەڵما هاتن ئەفەرمێ ولولا أني شاهدت مظفرا ومباركا ئەگەر من مزەفەر و مبارەکم هەردووک نەبینایە صاحبەی بەلەنسیە کە شوێنێکە ئەڵێ کە هاوەڵی ئەوێم بوون لقدرت أن هذا الخلق معدوم في زماننا ئەموت بە هیچ شێوازێک ئەم سیفەتی سەداقەتە لە هیچ کەسێکا نیە بەس ئەم دوو کەسەم بینین تەواوی سیفەتی سەداقەتیان تیا بوو ئەوەنەش سیفەتەکەیان بەرز بوو لە پلەی ئینتیهایا بوو ئەوەندە ئەوە بوون بە ماڵ و نەفسی خۆیان لەگەڵ مابوون لە کاتێکیشا کە زۆر شت هەبوون کە لە ڕێگایە وەهای ئەکرد کە ئێمە لێک بخات بەڵام لە یەکی نەخستین. ئەفەرموێ پێم وابوو ئەمە ئەم ئەخلاقە هەر نەماوە، بەڵام ولکنی ما رأیت قط رجلین استوفیا جمیع اسباب الصداقة مع تأتی الاحوال الموجبة للفرقة غیرهما، ئەڵێ لە ژیانا دوو کەسی وەکو ئەوم نەبینیوەتەوە کە هەرچی صیفاتی صداقەتە تیانا بێ و زۆر هۆکاریش هەیە بۆ ئەوەی صداقەتمان بپچڕێ بەڵام هەر نەیپچڕێنن هەر لەگەڵما بمێننەوە. هەندێک صیفات هەیە لە ئەسڵا لە فەضیلە ئەچن. بەڵام وەکو ڕەزیلە ئەوان لە ئەسڵا فەزیلەتە بەڵام ئەگەر ورد چاو ورد کەیتەوە تیایە ئەبێتە ڕەزیلەت و نزمی ئەڵێ بریتە لەوەی کە ڕەفیقی زۆرت هەبێ ڕەفیقی زۆر مەبەستی ڕەفیقی ئەوە نییە مەسەلەن لە کاتی هەبوونیە هەموو کەس ڕەفیقی هەیە لە کاتی سەڵتەنەتە نە ڕەفیقی سەدیقی حەقیقی ئینسان بتوانێت دانەیە دوان سیان دە هەتا زۆرتر بێ باشترە ئەڵێ بەڵام ئەمە کە زۆر بوون ئەڵێ بێتە ڕەزیلت بۆ چونکە ناتوانانی مافیان بیت ناتوانانی بەدەم هەمویانەوە بی فریا ناکەوی. بۆیە جاران خەڵکی زوو مەسەلەن بە ئەولادەکانی ئەو دڕۆڵە چەند ڕەفیقت هەیە؟ مەشهور بوو چیرۆکێکیان ئەگێڕایەوە باوکێ بە کوڕەکەی وت چۆن ڕەفیقێ هەیە؟ وتێتی چلم هەیە. وتی ڕۆڵە من عومرم گەیشتۆتە 60 ڕەفیق و لەتێکم هەیە. تۆ لە کوێ چلت هەیە؟ ئینجا تاقی کردوونەتەوە ڕەفیقەکانی. تەسەور کەن ئیبن حەزم لێرە شتێکی زۆر گەورە بە ئێمە ئەڵێ، ئەڵێ ئەمە شتێکە فەزیلەتە، بەڵام أشبه بالرذائل من الاستكثار من الإخوان والأصدقاء، برا و هاوەڵت زۆر بن لە دەورتەوە، فإن ذلك فضیلة تامة مترکبة، ئەو فەزیلەیەکی زۆر گەورەیە بەسەر تۆوە، باشە زۆر عەزیمە، بەڵام لأنهم لا يكتسبون إلا، خۆ لە خۆ ئینسان ڕەفیقی دەست ناکەوێ بە حیلم و حەوسەڵە و خۆمانووکردن و سەخاوەت و سەبرگرتن و وەفاداری لەگەڵیانە ئینجا ڕەفیقە بۆ دروستە بێ. ها ئینجا ئەفەرمێ دیفاع کردن لە یەکتر و فێربوونی علم لەگەڵ یەکتر و هەموو ئەمانە وەها ئەکەن کە ڕەفیقت زیاد کە. ئێ باشە ئەو ڕەفیقانەت هەموو پەیا کردووە ئەمە شتێکی باشە. ولسنا نعنی الشاکریە ئەڵێ مەبەستم لەم ڕەفیقەتە ڕەفیقی شاکریە نین. شاکریە مەبەستی لە چییە ڕەفیقی شاکریە؟ ئەوەی کە لە کاتی هەبوون و بوونە بە دەورتەوەن ئەوە ڕەفیق نین. چونکە هەموو ئینسانێک کاتێک کە سوڵتەنەت پەیا ئەکا هو دنیا بە دەوریەوەیەتی. ئەوەی شعرەکە ئەوەی ئەمڕۆ لە دەوری عەرشیایە هەلهەلەی مەخلوق، ئەم مەخلوقە هەر هەمووی هەلهەلەی بۆ ئەکا. سبەی ئەم حەلە لە دەوری عەرشیایە و نەعشیایە وەلوەلەی مەخلوق. سبەی ئەم ئەمرێ هەمووی واوەیلا بۆ ئەکا یان نە ئەکەوێ کە کەوت ئینجا هەر هەموو لێ ئەدەن. ئەوەی کە زۆر ڕەفیقی بۆ ئەوە زیاتر لێ ئەدەن. بۆیە فەرمێ مەبەستم ئەوانە نییە. والاتباع ایام الحرمە کاتێک کە تۆ دەسەڵات هەیە شوێن ئەکەون ئەتباع زۆرە ئەوە حساب نییە ئەڵێ فاولئک لصوص الاخوان ئەوانە دزن برای دزن برای دز باشە ئەڵێ وخبث الاصدقاء خراپترین جۆر ڕەفیقەکانن الذين يظن أنهم أولياء ئەوانە وا ئەزانی وەلی تۆن و پشتگیری تۆن وليسوا كذلك ودليل ذلك انحرافهم عند انحراف الدنيا دنیا پشتی کردە تۆ ئەوانش پشتت تێکرد بە دەورتەوە نامێن لەگەڵتا نامێنەوە ئەوە ناکەنە صدیقی حەقیقی. ولا نعني أيضا المصادقين لبعض الأطماع ولا المتنادمين على الخمر والمجتمعين على المعاصي والقبائح. ئەفەرمێ هەروەها ئەوانەشم مەبەست نییە کە هەندێک تەماع لە بین یەکترا ڕایگرتوون بە یەکترەوە یان با بڵێن لەسەر خەمر و عارە خواردنەوە کۆ ئەبنەوە یان گوناهێ لە گوناهەکان قەبیحەیە کۆیان ئەکاتەوە ئینجا ئەفەرمێ یان پەلاماردان بۆ ئەعڕازی خەڵک و ئەوانە کۆیان ئەکاتەوە والأخذ في الفضول وما لا فائدة فيه یان کات بە یەکترەوە ئەکوژن شتێکە فائیدەی نییە ئەڵێ ئەوانە هیچیان ئەستیقا نین هیچ مەبەستم ئەوانە نییە. ودلیل ذلک ئەڵێ چۆن ئەوانە ڕەفیقی یەک نین دلیل چییە؟ ئەڵێ أن بعضهم ينال من بعض هەندێک لەوانە لەوانی تر ئەدەن. بۆیە ئەڵێن خراپترین جۆری سەداقەت سەداقەتی خەواریجە. طبعا خەواریج فرقەیەکە لەو فرقانەی کە زۆر توندە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر لە زەمەنی خۆی ئیشارەتی کردووە بەوەی کە ئەوانە ئاگرین. تەسەور کە لە ئیمە شێخی گەیلانی لە غونیەکە ئەفەرمێ چی ئەفەرمێ یەک خاڵ هەیە هەموو خەوارج کۆ ئەکاتەوە یەک خاڵ ئەویش ئەوەیە هیچ کۆمەڵێکیان لە پشتی کۆمەڵێکتریان نوێژ ناکەن هەرسیان چوارە سەرەکەن بێکاڵان بەس ئێمە ئیماندانی ئەوی تر فت ئەوی تریش ئەڵێ فت ئەو دەی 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 بۆیەش بەردەوام لەگەڵ ئەوە بە درێژایی مێژوو ئیسلامی خەواریج هەبوو قەت نەبوونەتە حەزارەت هیچ نەبوو جاری وا دەوڵەتیان هەبوو سەدان هەزار چەکداریان هەبوو دوای نەماون وجودیان نەما هەمە درێژ مێژوو هەروا بوو هەر لە تەسەور کەن لە زەمەنی ئیمامی عەلیەوە کە پەلاماری ئیمامی عەلیان دا و تەکفیری ئیمامی عەلیان کرد و باشە هەر لە شەهیدکردنی ئیمامی عوسمانەوە با بڵێن تا بڕۆ بۆ ئیمامی عەلی و دواتر ئیمامی پەلاماردان بۆ ئیمامی حەسەن و خەریک بۆ ئیمامی حەسەن شەهید کەن و بە گوێیان نەکرد و پەلاماردان ئیمامی معاویە و دوایی بڕۆ بڕۆ حتا کۆتایی زەمەنی ئومەویەکان دوایی لە زەمەنی عەباسیەکانە هیچ زەمەنێک نەبووە ئەمانە پەلامار نەدەن. هەموو زەمەنەکان پەلاماریان داوە تێک تێکدەر بوون جا سەداقەتی بینی ئەمانە بە ئاشکرا ئەو بینی لەسەر شتێک کۆبوونەتەوە تەوا سەدیقی یەکترن بەڵام کە وردت ئەکردەوە ئەمانە هیچیان سەدیقی یەکتر نەبوون بۆ ينال بعضهم من بعض هەر بڕێکیان لە بڕێکی تریان ئەخوێن وينحرف عنه پشتیان ئەکردە یەکتری هەر بینە بینە عند فقد تلك الرذائل التي جمعتهم. ئەگەر ئەو ڕەزیلەی کە هەموویانی کۆکردۆتە نەمایە یەکسەر ئەچوون بڵاویان لێک هەرێکەی بە شوێنێکە. ئەڵێ مەبەستمان کێیە اخوان الصفاء لغیر معنی الا اللە مەبەستمان لەوانەیە کە برای ڕاستەقینەن تەنها لەبەر خاتی خوا یەکتریان ئەوێ. ئینجا ئەفەرمێت تەنها ئەوەیە هاوکاری یەکتر ئەکەن هەندێ فەزیلەی زیاتر جێبەجێکەن محەبەتێکی زۆر گەورە لە نێوانیانە هەیە ئەوە تەنها خۆشەویستی کۆی کردوونەتەوە ئەفەرمێ ئەو ڕەفیقانە حتا زۆرتر بن کەمە بەڵام کاتێکیش کە زۆر بن وەکو ڕەزیلەی لێ بۆ چکە فریا نەک لە سیفەتی گەورەیەتە خوارەوە چکە فریا نەک ڕەفیقێ دوان سیان دە فریا نەک. ئەفەرمێ ولکن اذا احصیت عیوب الاستکثار منهم وصعوبە الحال من ارضائهم ئەگەر زۆر بوون فریا ناکەوی ناتوانی ڕازیان کەی والغرر فی مشارکتهم ناتوانی لەگەڵیانا بی مشارەکەی کارەکانیان بکەی ولا يلزمك يلزمك من الحق لهم عند نكبة تعرض لهم بەڵایە کە ڕویان تێ ئەکات و ناتوانانی حەقیان بیتێ ئەگەر لەگەڵیانە گوێ نادەیتێ هەستەکەی غەدریان لێ ئەکەی. ئەگەر مافیان ئەدەیتێ غەدر لە خۆتێک ئەگەر بێت و ئهمالیان کەی ئەوانە چکە سەدیقی زۆر سادقن لەگەڵتە ئهمالیان کەی غەدری لێ کردوون ئەگەر ئهمالیشیان نەکەی بەدەم هەموو شتێکە بڕۆی غەدر لە خۆتەکەی چکە کاتە بەدەستەوە نامێنێ حتا ڕەفیق زۆرتر بێ کاتێک کەمتر ئەوێ ئەفەرمێ وربما هلكت يعني أضررت بنفسك وربما هلكت وهذا الذي لا يرضى الفاضل بسواه إذا تنشب في الصداقة ئەگەر کەسێکی فاضل جوان لە صداقەت تێگەیشت ناتوانێت لەگەڵ یانە صداقەت لەگەڵ خەڵکا بکات ئیلا بە صدق نەبێ بە صدقیش ناتوانێت عەدەدی نەفەرەکان زۆر کە چونکە حتا زۆرتری کە وردەوردە بەرەو ڕەزیلە ئەهێنێتەوە بەرەو بچووکی ئەکاتەوە بۆ ناتوانێت مافی براکان بدا مافی ڕەفیقەکان و هاوڵەکانی بدا. ئەفەرمێ ئەگەر سەیری ئەو هەمە بکەی کە بەر ئەوان ئەکەوێ یەکێکیان ئەمرێ یەکیان فراقی ئەبێ دوورەکەوێتەوە لێت یەکێکیان غەدری لێکراوە باشە ئیتر ئەو کاتە ئەگەر ڕەفیقەکانە زۆر بن سرور لە دڵی تۆیان نامێنێ. هەمیشە لە غەمێک و پەژارەیەکی زۆر گەورە ئەبی کاتێک ئەبینی ئەوانە هەرێکەی تووشی زەحمەتێک بن تۆش ناتوانانی بچی بە دەمیانەوە. بۆیە پیاوە گەورەکان کە گەشتیان زۆر زۆر بووە لە هەموو شوێنێک ڕەفیقیان هەبوو پیان تۆ خانە خوێ لە کوردەواری خۆمانە هەیە ئەڵێ خانە خوێکەی خۆ نازانین لە کوێ بۆ نمونە شێخی شیرازی سەعدی شیرازی ئەفەرمێ لە یەک لە هەموو شاما یەک دەروێش ڕەفیقی بوو. ئێ تەبعەن شێخی شیرازی کە چۆتە شام هەموو عالەم چوە بەرەو پیری بەس ئەو لە یەک شوێن ماوەتەوە یەک خانە خوێی هەبوو. باشە بۆی ئیشەکەی گەورە نەبێ فریا نەکەوێ. جا خۆی لە شعرەکانی ئەفەرمێ فەرمێ جارێک چووە ماڵی ئەم دەروێشە ئەڵێ سەیرم کرد خەریکی بەخشینە هەرچی شتێتی بەخشی ئەو شەوە ئەڵێ وتم کورە دەروێش شتێ بهێڵەرەوە بۆ خاتەوە چی ئەکەی وتی تۆ نازانی خوا کوڕی پێداوم کوڕ شیرازیە فەرمێ فەرمێ پێم وت کورە دەروێش کوڕ هیچ نییە بڵێ کوڕێکی ساڵح ئەگەر نا کوڕ چییە وتی کورە تۆ نازانی کوڕ چەند مهمە پشتە بۆ ئینسان ئەڵێ ئیتر من شام بەجێ هێشت، ئەڵێ چەندین ساڵ نەچوومەوە شام، ئەڵێ کە ڕۆشتمەوە وتم با بچمەوە بۆ لای خانەخوێکەم، بۆ لای ڕەفیقەکەم. ئەڵێ چووم گەڕام وتیان وەڵا لێرە نەماوە لەو شوێنە. ئەی لە کوێیە؟ وتیان وەڵا ماڵی باری کردووە بۆ لادێیەکی دوور. ئەڵێ کە ڕۆشتم سەیرەکەم بەس خێزانەکەیەتی لە ماڵەوە. ئەی براکەم کووە؟ وەڵا براکەی تۆ لە سجنایە. بۆچی برای من بۆ لە سجنایە؟ چی کردووە؟ تی وەڵاهی ئەو کوڕەی کە هەمان بوو دزی کردووە پیاوێکی کوشتووە ڕای کردووە ئەم گیراوە لە بری. ئەڵێ چووم بۆ سجن بۆ لای سجنی قەلعە لە شام. ئەڵێ چووم لەگەڵ یا دانیشتم. ئەڵێ دەروێش دەستی کرد بە گریان وتی وەڵاهی شیرازی هەموو جارێک کە ئەم مناڵە ڕەفتێکی لاری ئەکرد بیری قسەکەی تۆم ئەکرد. بیری ئەو شەوەم ئەکەوتەوە کە پێکەوە بووین. ئینجا ئەڵێ ئەڵێ وتم گوێ مەدەرێ ئەڵێ بووم بە کەفیلی وەڵحاڵ لە سجن ئەیهێنێتە دەرەوە و دوای زۆر دوعا ئەکا بۆ کوڕەکە خوای گەورە ساڵحی کات و ئەوان تەسەور کەن جاران ئاوا بوو ئەم کەسە کە ئەچوو بۆ شوێنێ خانەخوێیەکی خۆی هەبوو ئەزان ئەمە لە ناو قوڕەیش و لە ناو مشریکین شا وەختی خۆی هەر هەبووە ئەوانەی کە چوونەتە ناو مەککە خۆ نەچوونتە هەموو ماڵێک بازرگانێکی زۆر گەورە بۆ وتویانە برای فڵان کەسە لەوێ ماوەتەوە. لە مەدینە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم نەهات ئیخوەتی دروست کرد لە بەینی ئەنسار و موهاجیرا ئەوە برای ئەوەیە ئیتر بە مافەکانی ئەو هەڵەسی ئەویش بە مافەکانی ئەو هەڵەسی چونکە ئەگەر شەراکەت و سەداقەت گەورە بوو زۆر بوو ئینسان فریا ناکەوێ خۆ فەزیلەیە گەورەیە حتا ڕەفیقێ زیاتر هەبێ باشترە بەس فریایان ناکەوی ناتوانی مافیان بدەیتێ استقرار ناکەی. سەیری ئیمامی عەلی کەن رضی اللە تعالی عنه ئەفەرمێ براکەم برام نییە ئەگەر بەبێ ئیزنی من دەست دەکا بە گیرفانمە هەرچی پێویست بوو بیبە. باشە تەسەور کە لەو سەداقەتە گەشتتە چ ئاستێک لەوان. ئەی تۆ بیرکەنەوە مەسە ئەگەر کەسێک هەزار ڕەفیقی هەبێ چی؟ باشە ئەتوانێ ئەو کەلیمەیە بڵێ؟ نە. خۆ ئیمامی عەلی بۆ هەموو ئەتباعەکانی ئەمەی وت نە. ئیخوان جیاوازە باشە براکانت جیاوازن ئەوانەی کە سەداقەتی لەگەڵا ئەکەن جیا ئەتباعت جیاوازن ئەتباع زۆرە بەڵام کامانن کە ئەبنە برا لەگەڵتا ئەوە گرنگ جارێک لە خزمەت مامۆستا یاسین دەروێشە بووم لە سلێمانی ئیتر هەندێ باس و خواست تەبەن مامۆستا یاسین دەروێش یەکە لەو مامۆستایانەی کە زۆر فەزڵی بەسەر منەوە هەیە ئەگەر ئەو ئەو نەبوایە من وەرنەئەگیرام لە فیقەیەتی چونکە من و کوڕێکی خۆی مونافیس بووین یا ئەبوایە کوڕەکەی خۆی وەرگرتە یا من کوڕەکەی خۆی وەرنەگر منی وەرگرت ئەلەم ئەخیرانە و جارێک بیرم خستەوە وتی با من شتێکت پێ بڵێم ئینسان ناتوانێت بە هەموو کەس بڵێ برا وتی بەس من بە دڵ ئەتوانم بە باوکت بڵێم برا بە دڵ ئەتوانم ئەم کەلیمە بڵێم چونکە باوکت لەگەڵ منە وەکو برا وابوو و ئێوەش وەکو ئەولادی من ئاوها بوون هیچ فەرقە نەبوو لەگەڵ محسینی کوڕم ئەو وەرنەگرم تۆ وەرگرم یەک شت بوو ئەشم زانی تۆ خزمەتی دینەکەی ئومێدم نەبوو بەوەی خۆم کە خزمەتی دین کە هەرچەندە کوڕێکی زۆر چاکە الحمدلله کوڕەکە تەسەور کەن ئەها ئیخوان ئاوایە ئەوە پلەیەکە پلەیەکی زۆر تایبەتە لە ڕەفاقەتە بۆیە لە حیاتی مەلایەتیتانە زۆر حاڵەتی عجیب عجیب ڕووتان تێ ئەکا و سەر ئەهێنێ بۆتان و تۆ ئەبێ بزانی چۆن مامەڵە ئەکەی چۆن هەڵسوکەوتەکەی و کامانە هەڵ ئەبژێری ئەیانکەیتە سەدیقی خۆت کامانەن کە لە خۆتیان نزیک ئەخەیتەوە کامانەن مامەڵەیان لەگەڵا ئەکەیت نەک نزیکیان ئەخەیتەوە بۆیە کاری مەلایەتی کارێکی ئاسان نییە ئەبێت تێکەڵ بی لەگەڵ خەڵکە ئەبێت تێکەڵیش نەبی لەگەڵ خەڵک لەگەڵ هەندێکا تەواو سەداقەتەکە دەڕۆشتووە لەگەڵ هەندێکا نەچووە تەسەور کەن یەکێک لەو کێشانەی کە دووڕووتان ئەبێتەوە ڕۆژێک لە ڕۆژان یەتە بەردەمتان بابەتی بەخشین و بەخشندەیە زەمن زۆر گۆڕانکاری بەسرە هاتوو لەوە ئەچێ هەزاران کەس لە ڕێتانا بێت بیەوێ هاوکاریتان کە ئێوە نەتوانن هاوکاری فلسێکی لێ وەرگرن شایەنی ئەوە نەبێ لێ وەرگرن با خێریش بێ با بۆ پڕۆژەیەکی خێریشت بێت ناتوانانی وەریگری بەڵام نەفەری واشت بۆ دروست ئەبێ بە زۆر فڵان کەس ئەبێ ئەو ئیشە جێبەجێکەی و ئیشی خوا ئیشی من نیە بڕۆ بیکە ئەمری پێ ئەکەی تۆ چ جێبەجێیەک باشە لەگەڵ ئەوەشا هەندێکت بۆ دروست ئەبن دێن بە دەور تا زۆر هەوڵ ئەدەن تۆ ناتوانانی بە هیچ شێوازێ مامەڵەیان لەگەڵا لەوە ئەچێ ئەمەی کێ بە دەور تا زۆر زیاتر لەوە بداتێ کە تۆ داوایەکەی لەوی تر بەس ناتوانانی چونکە ئەمە سەدیق نییە ئەیداتەوە بە ڕووتا کێشەی ترە بۆ ئەبێ بچی بە دەمیەوە مەشاکیلی تر بۆ دروست ئەوەی تریان سادیقە لەگەڵتە وێ لە کاری مەلایەتیتانە قەت سەیری دەستی خەڵک نەکەن ئەبەدەن چونکە خوا جل جلاله ئیشی تۆ ئەبا بەڕێوە لەسەر زەویە ئەگەر قەرار بێ سادق بی لەگەڵ خوایە خوا خۆی ئیشەکانت بۆ ئەکا ئەگەر سادقیش نەبی بڕۆ تا ئێوارە هاوار کە خۆ مانوکە لە قیامەتا هیچ نەبردوت ڕاست کە لەگەڵ خوای خۆتە خوا خۆی ڕاستگۆکان لە دەورت کۆ ئەکات. قسەیەکی عەرەبی هەیە ئەڵێن الطیور علی اشکالها تقع. باشە تەیرەکان لەگەڵ یەکترە باشە هاوسۆز ئەبن. تەسەور کە ئەگەر سادق بی سادقان بە دەورتەوە کۆ ئەبنەوە. واللهی سادق نەبی سادقان بە دەورتەوە کۆ نابنەوە. ئەهلی دنیا بە مەجموعەی ئەهلی دنیا لەگەڵتا ئەبن. ئەهلی ئەحزاب بە مەجموعەی ئەحزاب لەگەڵتا ئەبن. ئەهلی خوا بە ئەهلی خوا لەگەڵتا ئەبن. بۆیە زۆر گرنگە لە بابەتی سەداقەتا وریایانە مامەڵەکەی بزانی چەند کەس ئەکەیتە سەدیقی کۆت خۆت کامانە ناسحن بۆ تۆ ئەمینن لەگەڵ تۆیە لە ژیانی تۆیە لەگەڵ تا ئەبن هاوکارتە بن لە پرۆژەکان تا کامانەن پاڵت پێوەنێن بۆ دینداری و بۆ گەورەی کامانەن ئەتخەن بەبیرمە سەرەتای کاری مەلایەتیم بوو ئەم قسەتان بۆ کە کۆتایی پێێنین سەرەتای کاری مەلایەتیم بوو لە شوێنێ قەرارم دا بم بە خەتیب. ئەلەو شوێنە کە قەرارم دا تەبعەن ماڵی خۆمان معارض بوون ئەوە هیچ تۆ هەندێک خەتەریاتی ئەو گرتن و ئەو شتانەش هەبوو لەو زەمانە هەموو ئەوانەی کە وام ئەزانی زۆر ڕەفیق من هەر هەمویان پێکەوە بەرامبەرم وەستانەوە کەسم بەدەستەوە ناوە تاقی تەنهام. کە سەیری ئەو وەزعەم کرد بڕیارم دا. یعنی بە پاشخانی خۆمە هەر هەموو بڕۆمەوە بۆ ڕەفیق و سەدیق، چونکە ئەوانەی کە تەواو بە پشتی خۆم ئەزانی یەک دانیان لەگەڵمان نەبوو لە وەزع. اینجا قەت سەیری ئەو جەماوەرە نەکەن کە بە دەورتانەوە. لە مزگەوتی سەڵاحەدینی کەسک لەوێ لە هەولێر مەلایەتیم ئەکرد، لە خوتبە لابرام. احتیمال تقریبا بە تەقدیری لەوە ئەچێ 3 بۆ 5000 کەس لەوێ نوێژی کردووە لە پشتی من. تەسەورەکەن دوو کەس لەگەڵمان مانەوە. دەو حەشامات دەوری مزگەوت گیراوە بوو، چەکدار هاتبوون، وەزعەکە لەوە بوو ها بتەقێتەوە و وەزعێکی زۆر زەحمەت. ئەو خەڵک و یەک دانەی نەما، هەموو ڕای کرد. بۆیە کاری مەلایەتی خۆتان عەقڵانە ئەکەن، فکری خۆتان جەمەکەن، ئەزانن چی ئەکەن، هەنگاوتان چۆن ئەبێ. هیچیش لەوانە تەئسیرتان لێ ناکا. ئەو هەموو خەڵکە دێ ئەڕوا یەنە. تۆ کێی لەگەڵ خوایە؟ ناوی تۆ ڕەقەم چەنە لە ئاسمانە؟ ئەوە گرنگ. ئیتر سەر زەوی هەمووی بە خراپ باس دەکا باشە گرنگ نیە. زۆر کەڵە پیاو عەرزم کرد ئیمامی بوخاری بەو عەزەمەتی خۆی نوێژەکە کە ئەمرێت سێ چوار کەس نوێژی لەسەر کەس نیە نوێژی لەسەر هەتا ئێستاش ناوی ماوەت باشە بە فەخری ئومەت سەیریەکەی ئەوەندە بە گەورە سەیریەکەی کتێبەکەی تەواو ئەڵێن دوای قورئان کتێبی بوخاری دە شێخی بوخاری ئەوە لەبەرەوە لە ژیانتانە لە ڕووی سەداقەت و ڕەفاقەتەوە ئەمەی کە ئیبن حەزم ئێڵێ زۆر گەورەیە زۆر لە ئاستێکی بەرزایە. ئەم پیاوە سەرۆک وەزیران بوو، دنیا و بنی ئاوا بە دەوریەوە بوو، هەموو خەڵک خوا خۆیان بۆ ڕەفیقی بن، بەڵام ئەم ڕەفاقەتی هەموو کەس ناکا. خوای گەورە بۆ خاتری ناوە جوانەکانی خۆی دەروی خێرمان لێ بکاتەوە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، خوایە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، لێمان خۆش بە یا رب العالمین. خوایە لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆش بە. یاڕەبی خوایە هەر هەڵە و کەم و کوڕێکمان هەیە عەفومان کە بەزەیی بەسەرمانا ببارێنە یا رب العالمین شەوانی قەدر بە قسمەتمان کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لە گوناهی خۆمان و مامۆساکانمان ببورە لە گوناهی قوتابیەکانمان ببورە لە گوناهی دایک و باوکمان ببورە هەر موسڵمانە چاکەیەکی لەگەڵا کردوین خوایە لە گوناهەکانی ببورە یاڕەبی خوایە ئەوانەی کە لە ژیانمانا بە صدق و صادقانە لەگەڵمانا بوون خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین دەرەجاتیان بەرز کەرەوە یا اکرم الاکرمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە عاقیبەتمان پڕ خێر کە لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ خوایە لەم دنیای دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ یا ربی خوایە لەگەڵ کاروانی ئیماندارانا بمان ژیێنە لەگەڵ کاروانی ئیماندارانا بمان مرێنە یا ئیلاهی لە ژێر سێبەری ئاڵای رسول اللە صلی اللە علیە وسلم کۆمان کەرەوە حەشرمان کە یاڕەبی خوایە لێت ئەپاڕێین لێت ئەلاڵێینەوە سڵاوی ئەم مەجلیسە و سڵاوی دڵی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش شێوەش بورێ خوا لێمان قبوڵ کە یا ربی.